پارسای اسکندەریم لە شارستنە بە دنیا هاتکەم لەناو خانەوادەی کاکە هەمیشە دەنگ ساز بووگە هەمیشە دەنگ موسیقی بووگە خۆشکم نوازەندەی گیتار بووگەوە من تا لە فکرم تێت و لە فکریشم نای ئەوەنەکە مناڵ بووگەم دەنگ ساز هەمیشە ناو خانەوادەمانە بووگە و ئەمە بوو باعث شەرەقی کە من شڕۆکەم بە موزیک و ساز ڤیۆلۆن هەڵگرتەوە. لە 7 ساڵگیەوە شڕۆم کرد بە ستایلی کلاسیک کارکردن ڤیۆلۆن حدوداً 10 ساڵ کلاسیکم کار کرد بعد جێگە خاڵیکم ئەحساسە کرد شڕۆم کرد ستایلگەلێک ترم لە ناو ڤیۆلۆنا کار کرد و هەروە دیم کە خەریکە جەزابترێتەوە بۆم حەزمە کرد بە گیتار کەمی گیتار شڕۆم کرد بە سازە گیتارم کار کرد لە کناریە بعد بۆ کۆردەکان ئەحساسمە کرد کە پیانۆیش حەزەکەم پێ شڕۆم کرد پیانۆم لێدا وەختی موزیکم گوێچکادام متوجه بووم کە خەریکم ئانالیزەکە موزیکە گوێچکان بە باقی سێکشن پارتەکان گوێچکان بە سازگەلتی بزانم چێت فاقەلێکە کە فێ چتکەلێکیان نەوازەندەکان و هەرەمە بووە باعثەوەی کە عەلاقەم پیا کرد بە تەنزیمکردن بزانم مەسەڵەن تەنزیمکردن چێست نەرمە ئەفزارەکەم نەسپێرەوە ئەفڵ ئستودیۆی 8 بوو شڕۆم کرد بە کارکردن تۆتەریاڵم تواشا کرد یوتیوبم تواشا کرد. زانا سعدی مقدمم لە دایکبووی شارستنە بە پشتوانەی باوکمەوە کە خۆی هونەرمەند نییە وەلی بە شدت حامیە هونەرە و نەی نەهاورد تا ئیدەکەمدا ئستودیۆیەک تەخەسوسی موسیقیماندا لێ و ئێستارتی بەوە بوو کە ئەوەڵین ئستودیۆیەک بوو لە سنە کە بەم شدەتە لەبان بەحسە مهندسیە ساوە بەحسە ئاکۆستیکە و بەحسە ئیزۆلەیە و ئێمە حساسیەتماندا خەرجا بەحسە حتا تەجهیزاتی کە بهترین تەجهیزاتێک کە ئیسا 3 ساڵەوە بەربوو ئێمە تاپترینیمان تاهیە کرد بۆ ئستودیۆ و شکر بۆ خوا تا بە ئیمڕۆ کە 3 ساڵ ئەگزەرێ هەر هەمچەنان جۆزە ئستودیۆگەرە تاپستنەی لە کنارە کارە موسیقیە خۆ ئێمە کارگەرێتی شەکەین هەروواکە ناوە ئستودیۆ چەند منزورە مولتیفانکشناڵە کارە تەسویر کارە تەدبین کارگەرە تەبلیغاتی ئەنجام ئاین سەختە بەرنامەگەر تەلەڤیزیۆنی رادیۆیی وەلی شکر بۆ خوا بەخاتر کوالیتی کە هەسمان هاولێڤڵە تاران و شاید هاولێڤڵە تاپەکانیان ئێمە خەریکین چە لە لەحاظە وجود تەجهیزاتەوە چە محیتە ئاکۆستیکێکە هەسمان چە ئۆپێراتۆرێکە حوزوریەس لە ئستودیۆ کامڵەن لە سەفە تارانەوە شکر بۆ خوا فرێک لە مشتریەکانمان کە مەجبور بوون کە تا تاران بڕن بەخاتر ڕێکۆردە کارەکانیان ئایسا هەر لە ناو ڕۆژەڵاتە هەر لە ناو شار خۆیانە ڕاجعاکەن بۆ ڕێکۆرد.